لما گلک گرینگه ام همید مالدا پرین خار ندر کبین لا سردان جاره نبن بلا تکلی جاره نبتن لا چونش در و نبت ایلا بو کاره که گرینگ یه فر بتن نفسی وقتی داد مال دان ام پاکش جاخو را گرین پاکش جاخو پارزین بو ام دست جاوت خو گله بشون بو نویجا بو سنتا بو سرشیشتنی بو خارنو و خارنا بو سر شیشتنا عام ام پدیویه گلک را گرین نفسی وقتی دان ام گلک دعا بو خوش خود تعالی بکین اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الأسقام وتعالى أبي إيشي أبي فيروسي شما همية دير بختن وما همية بسلامتي أبي شر فيروس كورونا بالجهاني بسلامتي وخوشي مجد الغاز كتن خۆشەویستان هاوڕێیان دانیشتوانی هەرێمی کوردستان هونەرمەندان بۆ ئەوەی پابند بین بە ڕێنمایەکانی تەندروستیەوە تکایە لە ماڵەکانتان بمێننەوانێ بۆ ئەوەی بتوانین بەرەنگاری ڤایرۆسی کۆرۆنا ببینەوە و تەندروستمان باش بێ و دوور بین لە دەستدانی ئازیزانمان. زۆر سپاس. شوان هیوە شانۆکار. لازم انت مالت خوب خوب پارزین اولی که خوب پارزین پاشی هوال و دوست و برادرت خوب ما خود وید ما هینجیت وید مجال سرمرین مخراب وید انت مالت خوب بین و پیگریه برین ما ساخلامیه بین و تاریکار بین گل حکمت آخو داکو پیگ ود ایک دست اف ایشش ناف من نمیده من وەکو قوتابیەک داواتان لێ دەکەم پابەندی وتەکان جەنابی سەرۆکی حکوومەت بن لە ماڵ دەمینەوە بۆ پارێزینگانی خۆمان و ئازام. ڕەجای لێتێن دەبارەکە سرتر ببیت لە ماڵیت خۆ نەس نەدەرێ ئیشەڵە حەولە قەوەتت خودی زۆر نەمایە بە بەرادت سەمە داسیتن